ئەرێدە دوای کاسی عالم دیبەیتی باشترین یاریزانی مێژ و گۆت و باشترین بینی مێسی و ڕۆنالدۆ چی بەسەر دێت؟ بەڕاستی پرسیارێکی مەعقوولە. ئێمەش لەم ڤیدیۆیەدا وەڵامی ئەدەینەوە. لەگەڵ مابن. دووبارە سڵاوتان لێبێ. خۆی مەسەلەی مناقشه و گفتوگو بو اوه که تو بگیت انجام جا هنده کس هیه که مناقشه لگل آکی بکلگ بید نا من نالم اوانی که زلامی و هیالی میسی و رونالدو بزیاری زنی لگل آمانه مناقشه مگه کاتی خوب فی رومه بلام کم مل خلق هیه که کابرا معقول لشتکان تیه که تو توانی گفتوگوی لگل آبکیت بو نمونه لموضوعی سه مناقشه هیه با موضوعی میسی هەندێک کەس بوو مێسی و مارادۆنایان بەردەوام بەراورد دەکرد. تەمەن لە سایان 95 ئەمانە ئەرجنتینی نەبوون لە دژی مێسی بەردەوامیان ووت مارادۆنا بابە مارادۆنا کاسی عالەمی بۆ ئەرجنتین بردووە. مێسی چییە؟ هیچی بۆ ئەرجنتین نەبرو کوپە ئەمریکایەکی بردووە ساڵانم. ئەم قسەیان نەکرد. لەبەرەوە لەم مناقەشەی ئەمانەی کە وایانە ووت لە دوای ئەوەی مێسی ئەم کاسی عالەمەی برد ئەو مناقەشەیە ئەگەر ئەوەی کە وای وتی بێت تەنها وتی بێتی کاسی عالەم او ایترو مناقشه تواب و مرسی ایسه کاسی عالمی کشی با بردونو کوپ امریکای کشی با بردونو لزوش تیشا لداتاکان لپیش مارادونا ازانم لحله هندگ لارجنتین کن مارادونا شتیه که حزنه کن براوردی بیاب کنن ما فی خویانا همه نزاین افسانه که چن گوره چی کردو و وردکاری زوره بلا مگر اوی که بس باسی وکو رخنه برامبر به مرسی باسی اوی کرد به کنی توانی و کاسی عالمی با ما ارجنتین بری او بردی او مناقشه لبرو یگلایی با توانی تاو من نالم او لو مناقشه مسی و ماردونا کامیان باشد علم اوی که کاسی عالمی کدو با بیانو که مسی نتوانی بگاتو با ماردونا او مناقشه تاو مناقشه دوی او مناقشه بینی کریستیانو و مسی خوی دایمان ام مناقشه بینی کریستیانو و مسی زور قوله لەوەی کە بەردەوام چەکی تیا بەکاردێن تۆ چەک بەکارێن ئیعتیادیە لە ڕابردووە یعنی بۆ نمونە هاندری کریستیانۆ ئەڵێ پێنج چامپیۆنز لیگی هەیە بەردەوام ئەو چەکە بەکارێنێ گۆڵکاری چامپیۆنز لیگە گۆڵکاری مێژووی تۆپی پێیە ئەمانە بەپێی داتای فیفا مناقەشە لەسەر نیە گۆڵکاری مێژووی تۆپی پێیە ڕاستەکەن هەروەها لەگەڵ دوویانەیە چامپیۆنز لیگی بردووە ئەمانە هەمووی چەکە و بەکارێنن لە بەرامبەردا هاندرانی مێسی چەکی خۆیان هەبوو کە حەوت باڵۆندۆری هەیە کە ئیتر لە هاتریک و ئەم ژماری یاریەکانی زۆر لە کریستیانۆ کەمترە گۆڵی زیاترە بە ئەسیست و بە گۆڵەوە مێسی لە ژماری ئەسیست و گۆڵەکانی کریستیانۆ زیاترە ژماری نازناوەکانی مێسی زیاترە ئیتر ئەم شەڕانە مەبەستمەوەی ئەم شەڕانەیان نەکرد ئەم تۆپی کێنابوو ئەو تۆپی کێبناوە ئەو مەسەلەی بۆ نمونە فریکیکی بەکارێنە ئەو مەسەلەی پەنالتی بەکارێنە ئەو هاتریکی بەکارێنە ئەو نازانم چی بەکارێنە ئەم ئەیوت لە تیپێکی بەقووە تا ئەوەی ئەرجنتین هیچ نەبوو لە ڕابردو ئەوەی پرتوگالیز نەبووە وەرحاڵ ئەم مناقەشانە زۆر بوو بەڵام لە ئێستایە چەکێکی ڕابردو لە ماوەی چەند ماوەی ڕابردووە وەڵا تەقریبەن سێ شت هەبوو کە بەلای مێسیە زیاتر ئیتر بارەکە لاسەر نەکا یەکەمیان مەسەلەی باڵۆندۆرەکە کە بوو بە حەوت بە پێنج ئەو ئیتر جیاوازەکەی بارەکەی لاسەر کرد من ئیلاقەم نییە خۆتان لەبێ ڕێکەوە بارەکەی لاسەر کرد لە ئەوەی کە ئێستا لە ئێستایە ئەم کاسی عالەمە بارەکەی زۆر لاسەر کرد پیاو ڕاست بەوە یعنی ئەم کاسی عالەمە وای لێهات مێسی دا بەشداری گۆڵی هەبوو حەوت گۆڵ و سێ ئەسیست ڕۆڵێکی باشی هەبوو کریستیانۆ نەیتوانی لە منتخەبەکەی سەرەکیش بێ یعنی ئەمە ئیتر تۆ مێ لەگەڵ من تۆڕم تۆ لەگە سانتۆس شەڕکە ئیلاقەی بمنەوە نییە ئەمە ئیتر حەق بوو بینیمان ڕاستە پرتوگال ماڵاوەی کردو بە بێ کریستیانۆ هاتە ناوە ئەمان نازانین بەڵام ئیتر کریستیانۆ کاسی عالەمە یەک گۆڵی کرد بە پەنارتی ئەوی کە بەلای قژیان ڕووی بۆ حساب نەکرد بەڵام مێسی بینیمان لەبەرەوە ئەم کاسی عالەمە بارسەنگەکەی زۆر زیاد ئیتر جەماعەتی مێسی لەمەیە لە دوو شتا پێشکەوتن کە کاسی عالەمەکەی برد ئیتر تۆزێک مناقەشەکە یعنی ئیتر لێرا زۆر زۆر گەورە بە جیاوازەکە من حەقتان پێ بڵێم ئەوانەی کە ئیشیان بە ڕەقەمە ئەوانەی کە ئیشیان بە نازناوە کە ئەیوت حەو باڵۆندۆر ئەوە یوت ئەوە بەڵام مێسە کاسی عالەم هاتۆتە ناوە کە تۆڵی کاسی عالەم ئیتر ئەمانەی تر لابرێ بەڕاستی بۆ لەبەروی کاسی عالەم شتێکە زۆر زۆر ئەمێنێتەوە ڕاستە حەودیاریە و جوهودیەوە بەڵام لە ڕابردوو ئیتر هەمووی باس کراوە کەڵی کاسی عالەم ئیتر هەمووی بە هەموو شتێک یعنی لەسەر ئاستی تاکی یاریزان باڵۆندۆر لەسەر ئاستی تیپ و جەماعی هەڵبژاردە کاسی عالەم
يعني تشامبيونز ليج إتر مناقشة يعني بس جورترين نازنا ومهمترين شد كأمينة طبعاً كأس عالم لما هو أم كأس عالم أو مناقشة بين كريستيانو رونالدو جاوزك يزور زورك بتهي بتي اللي إستايا كأستي ميسي بينين چنيك باشا لبرام برد كريستيانو هم لي أنا كي احتياط بو هم للمنتخب يجي احتياط بو إستش بيانه هجوم ما كان سر مني إلى خيبة من أوني من تنها راستك بيوتو هجوم أما قاوي هجوم أو مايكا أجر توي بيني أجر تولي أما توبنيا ها اگر تولي اما توبنيا مناقشه قسم من اللي لسويك اما توبنيا او تو خود حالا خلطيني استل استايا راستيكا وايا نازال مانيش كتشي مثل استايا كريستيانو ليانكي لمنتخبك احتياج بو ميسي لسوي بين صاليا اشتا افره براستي انجا موضوع سيمان باشترين ياريزاني ميوشي توبي بي حتى من باورم بمنيه بو لبرگ رابطش آوتوما سردمی پیل سردمی مسلمی مارادونا سردمی او سردمی میاسی سردمی که زور زوره بلامیتر آوانی که مناقشه کن حذیل مناقشه اعتیادیه مثلاً باشتن یاریزانی میشه زور روز نامنوسی گوری اروپی بینی ولی میسی باشتن یاریزانی میشه تو بیپی های علی مارادونا های علی پیلی بلامیتر وکوچک و اصلی حاوش که تو آتیت او کیبرچیو راست پیلی پیلی سب موندیالیه زور زور میمه بلامیتر پیلی نه حتی با اروپا میسی لی اروپا لیانه کیشته کیگوری و حتی تو سه میسی موندیالیه شریپیه گی کوپا آمریکایی هه چampions لیگ تنکه نزدایی لالیگا آمشتانیه آمانی هه شریپیه گی لگل آوانی پیلی آوانه لگل آوانی مارادونا آوانه ایت با باشترینی میجو اگر جارن آوانه زیگ بوده ابي بم كاسي عالمه زور بيشكوت بي ميسي لبرم كاسي عالمه زور اللي بالانس كان غوري توبي مال يغناز ناو اوبردي كاسي عالم مونديال زور غوري هروشتني بابا زور لو حتى 50 سالي كجمهور ميسي لينو ومن بيتال لبروا لشر الى اگر باور بباشتيني ميجو هي ميسي لو بم كاسي عالم زور تو بيشوا اگر لمسلي مارادونا وميسي بو كاسي عالم زور تو بيشوا اگر لمسلي باشتين بيني ميسي وكريستيانو حسابك لو شا ميسي بو زور تو بيشوا اتر خوش چون مناقشاكي خلچي وا باور وا يك زائد يك ناكات دو خلچي وا ش اعتياديه على جوز مجمره ما يكي ديار سپاس بۆ شێیرکردن و بڵاوکردنەوەی ڤیدیۆکە.